تەبیعی سلۆ جەماعەت لە مێژە داوای ئەو ڤیدیۆیە ئەکەن تاوەکو لە کەناڵەکەم بکەم، ئەویش question answer ە، QA چونکە گەر ئەم ساڵ تەوا بێ بێتە 3 ساڵ ئەمن question answer مان نەکردووە، یەک جار نەبێتن قەدیم تر نەم کردووە. خۆی question answer خۆش نییە زۆر زۆر بیکەی، خۆشە بینەرەکان خۆیان وەڵامەکە بدۆزنەوە کە لە دڵیانە لەناو ڤیدیۆکان. لەوانەشە جوابی هەر پرسیارێک بدەمەوە، لەوانەیە بزانن خۆت بۆی چوو بن شتێکی ئەوە. هەردوو لە ڤیدیۆک داوتم تم ڤیدیۆی دوای ئەو ڤیدیۆیە، ڤیدیۆ ئەو ڤیدیۆیە، ئەوە جوابی پرسیارەکانتان دەدەمەوە ئەوەی کە کردوتانە. تۆزێ جدی بین، ڕاستە؟ تەبیعی من ناو مەبەستە، بەڵێ هاش هەیە، لەوانێ بڵێ ئەو ناوی خۆتە، بەڵێ خۆمە و فەرمیە، بەڵام وەکو نازناو خەڵک پێمەڵێ مەبە، مەبەستە لامە، مەبە عەنتەر، مەبە هاکەر، مەبەستە شێف. تر شتی تریش هەیە، خەڵک ئەوان نازمە هەڵەگرێ بەو ناوانە بانگمەکە خۆشە. تاکی دیشم پرسیاری ئەوەتان کردووە، تەمەنت چەندە؟ لە زۆر کەس ئەپرسی کە دەڵێ تەمەنت چەندە، تەمەنی خۆی ناڵێتن یاخود تەمەنەکەی خۆی ئەشارتەوە. لەوانەیە کەسێک تەمەنی زۆر گەورە بێت، کارێک دەکات کە لەگەڵ تەمەنی خۆی دانیە، کە خەڵک تەمەنەکەی بزانێت بەڵێ باشە خۆی بەچی خەریک کردووە. وەگە کەسێک تەمەنی بچووک بێت بەڵام بە گەورانە بیکاتەوە، ئەوە تەمەنی خۆی ناڵێ، دەڵێ من گەم تەمەنی خۆم بڵێم بە مناڵ سەیر مەکەن. ئەوە هۆکارەکەیە کە خەڵک تەمەنی خۆی ناڵێنێت. جار شتی وا هەیە، بەڵام تەمەن مەکەنە پێوەر، تەمەن پێوەر نییە. بڵێن باسی گۆرانی بێژ بکەم، گۆرانی بێژی ئینگلیزی هەیە لە تەمەنی 30 ساڵیەوە دەستی پێ کردووە، ینی گۆرانی بێژە هەروەهشە تەمەنی 16 ساڵە گۆرانی دەڵێت و بەناوبانگشە. هەر ئیشێکی و هەر بیرکردنەوەی کتێبی تەمەن جیاوازە، چونکە تەمەن نابێتە پێوەری لە بۆ ئیشت، لە بۆ عقلت، لە بۆ شتی دیتریش. باشە تۆزێ فەلسەفەم لێدا، بەس تەمەنی خۆم 21 ساڵم، موالید 99، 27 یەکی 99. بەس مهم 2000ەکان نیمە، بەس لەوانەش لە داوت پەشیمان بووم باشە بۆ 2000 نەبووم. 99 زۆر کۆنە، هەر نۆتەکانە. وەکو ئەو هەیە بچیتە سوپەرمارکێتێک ئەم پسکیتە بە 5 دلارە، بەڵام پسکیتەکەی تر بە 4.99 دلارە، ئەو هەرزانە ئەمە ئەکڕم. ڕێک ئەوە زۆر ناخۆشە. وە لە کۆلێژیشم، لە کۆلێژی تەکنیکی کارگێڕی بەشی تەکنیکی میدیا، واتە ڕاگەیاندن، واتە ئیشی کامیڕەمانی و مۆنتاژ و پێشکەشکاری و ئەو شتانەیە. مەرحەلە سێم تر ئینشاءاللە تەواو یەکەین. چینە سەر پرسیارەکانی تر. جارێ پرسیاری تر مەمشک نایە کە ئێوە کردتان. مەبەست کەی ژن دێنی؟ ژن نانم، کز دێنم. ژنینان بەشێکی گرنگە لە ژیانی مرۆڤ کە ئایا هەڵدەبژێرێت بچێتە ناو ئەو پرۆسەیەوە یاخود نا. شتێکی قورسە، بە پرسیاری زۆر لەسەرە، بیرکردنەوەی باشی دەوێت، تێدەگەی؟ بۆیە لە ئێستادا بیرم لێ نەکردوێتەوە کە کەی ژن دێنم، بەڵام لە ئەوەی کە لە مێشکمە یان ناهێنم یاخود زۆر درێنگ، یەکی 30 ساڵی ئەوانە، 27، 28، 30 ئەوانە تر ئەو کات باشە، بەسەگە ناهێنم. ناوەتە هەم چاوەڕێ مەکەن ژنانە، هەموو ژنانە هەموو چاوەڕێ مەکەن. ژن هینان و مێردکردن، شوکردن و شتانە بیری لێ مەکەنەوە. بەس دیگە تۆ لە تەمەنێکی ئێستا بەس دی شتێک ئەو ئەو دیاردەی زۆر زۆر بۆ تەمەنی بچووک ئێستا مێردەکە یاخود ژنێنێ، ئەوە زۆر غەڵەتە، ها دوای پەشیمانە بنەوە، چونکە تەمەنی گەنجایەتی ناگەڕێتەوە. بە جدی ئەگەر بە هەر شتێک سەرفت کرد بێت، شتێکی خۆش بە ناخۆشی بیان بە خۆشی بێت، ناگەڕێتەوە. ئاگادار بن تا گەنجی توانات هەیە خۆش بژی، خۆش بەو مانایە ناڕابوێری و قسەکەی بکە، واتە دڵی خۆت خۆشکە. باشە ژنەکە چەند ساڵ؟ نازانم، توزانم کورسیەکەت نێرە یان مێ؟ نێرە. بەس بڵێ بە جدیمە، بە جدیمە. جا زۆر بە جدیش قسە ئەکەم، ئەزانم بۆیە بە جدیش قسە ئەکەم، چونکە لەوانەیە تاوەکو 10 ساڵی تر من question answer نەکەمەوە. دێگەن مەبەست ناوت چییە؟ ناوم مانای هەیە. مەبەست یعنی مانا، مەبەست چییە؟ مانای هەیە. ئاما مەبەست یعنی مانا، meaning. ڕقت لە چی یوتیوبەرێکە؟ اینجا با دەست پێ بکەین. زانین ڕقم لە چییە؟ ڕقم لە یوتیوبەرەیە کە بینەری خۆی بەکاردێنێت. اینجا کە دەڵێم بەکاردێنێ مەبەست چییە بەکاردێنێت؟ تر زۆر شت هەیە تێکەڵاو دەبێت. واتە یوتیوبەر هەیە بە پێوەی کە باڵێن یوتیوبەرە تێکەڵی فانەکانی دەبێت و دەستنە ژیانی ئەوان و ترا شتی تر، یان داوای علاقات و شتەکە و شتانە تر. ئەو یوتیوبەرە هەبێ و نەبێت چی استفادەی بۆ بینەرەکان هەیە. باسی کورد ناکەم، ئینگلیز بێ کورد بێ هەرچی بێت، یعنی مەبەستم ئەوەیە یعنی ئەو شتانە ڕوو دەدەن ها. بەڵام وەکو وەگە بڵێ یوتیوبەرە کوردەکان نازانم، چونکە کەسیان بە تەواوەتی ناناسم لە نزیکەوە، بەڵام ئەوەی بینی بێتم هەمویان بە فەیس بۆ نمونە لە دوورەوەیان بە ڤیدیۆ دیتم، ڕقشم لە کەسیان نییە، ڕق لای من بوونی نییە، ڕقم لە کەس نابیتەوە، ینی ڕقم لە کۆنتترۆلی سپلیتیش نابیتەوە، تێبگەن. ینی. ڕقم لە بوونەری فەزایش نابیت ئەگەر بێت لەگەڵمان بژیت تێگەن؟ شتی وا بۆ نییە بەس مەبەستم ینی هەر شتێک مادەم خودا دروستی کردووە خودا بە خۆشەویست و دروستەکە پێویست ناکە ڕقت لە شتێکی خودا بێت تێدەگەی؟ ڕقت لە ڕقت لە کەس نەبێت هەر کەسێک خۆی ناشرین کرد بەرامبەرت شتێک بوو ڕق لێ نەبێت بەڵام تەنها بە زیرەکانە مامەڵی لەگەڵ بکە ئایا پێویست دەکات قسەی لەگەڵ بکەم و ئایا پێویست دەکات دوورکەومەوە بەڵام چۆن جوابی دەدەیەوە یاخود بە شێوەیەکی زیرەکانە مامەڵی لەگەڵ دەبی لەگەڵ پێی فکرکەوە زیاتر فکرکەوە تاوەکو تاکو قەناعەتی پێ بینی بڵێ کە من زەرەر نیم بۆ تۆ و منیش ڕقم لێت نییە باشە خۆت تاوانبارکەمە بەس ئەوە نیە تاوانبارکە خۆت خەمی بخۆت خۆی بڵێ خەتای منە نا بڵێ من هەڵەکەم لەوانەیە بڵێم من چاچ دەکەمەوە باشە ینی خۆت بە هەڵەدا بنێ سەرەتا. ئەزام زۆر قسە ئەکەم بەس لێ مەگرە. چەند چرکەیە تۆ لە ژیانی؟ بەرنامەیەک هەیە حسابت بۆ ئەکا کاکە. 21 ساڵ ژیاوم 254 مانگ ژیاوم 1107 هەفتە ژیاوم 7751 ڕۆژ ژیاوم 166024 سعات ژیاوم 11 ملیۆن و 161440 دقە ژیاوم 669 ملیۆن و 688400 چرکە ژیاوم ئەو مشەشە لێر شەرماسۆنیە چەند منداڵن لە ماڵەوە. هەتی وەکسە باخچەی باخچەی ساویان ماتە پێش چاوی ڕەوزۆ شت. دوو بخۆم لەگەڵ بەهەست هیچ خوشک و برای دیکەم نییە خوشێکم هەبوو لە خۆم گەورەتر بەس مرد پێش ئێمە لەدایک بووم تەواو هەر ئەو دوین لە ساڵی چەند یوتیوبت داناوە ئەگە بڵێ یوتیوبت داناوە ینی channel ەکەت دانا 2015 بوو باشە بەڵام نەمزانی YouTuber و ڤیددیوکردنەوەشتان نەچیار بەس account ەکەم دانا بەڵام کەی دەستم بە ڤیددیو دروستکردن کرد 2017 بوو کۆتایی ساڵ 2017 باوکە ژنی هێناوە باوکم دوو ژنیشی هێناوە دەستگە لە دایکم باوکم ژنێکی ترشی هێناوە پێشتر پێشەوەی دایکم بێنێ ژنەکەی خەیاڵی بۆ باشە واتە بوونی نەبووە تەنها با عشتی پێوەرگتووە تویتی ژنێکم هەیە بە ناوی ڕعنا و وەچە مناڵی گەڕەکیشی کۆ کردێتەوە با عشتی پێوەرگتووە کۆتۆزی زۆرزان شت بۆ ژنی خەیاڵیشی هێناوە بە ڕیزبندی باشترین YouTuber ەکان ڕیزکە هەموو باشن ئەگەر بە خۆشەویستی و بە زیرەکانە ئیشکەن هەموو باشن ئینجا خۆم باشە ئەڵێن مردووی وایە تقریبا تقریبا لەوانەیە ئاری why are you gay who says I'm gay کاکە کاکە لۆکەر چوار پێی هەیە تاوەکو لە تۆ جیا بکرێتەوە بۆیە لەبەر چ ئێمە دەخینین دوای یەک مانگ دەمرین دوای یەک مانگی دی دەمرین لەبەر جەنگی جیهانی سێ بە جەنگی جیهانی سێش تاوە بوو کۆرۆناش تاوا دەبێتن کەس بیر لە شتانە مەکەنەوە پرسیاری قۆڕ لۆ گلۆ بەرەژەمان نەمایە لۆ گرۆ بەشەتان نەمایە ئەمە هەمانە وەرە من دەدەم ئەگەر قلت پێیا کرد ئەوچی ئەلەندی واز لە تو دێنی یعنی ئەلەن قلی هەیە کات بەشتی باشتر سەرفکی خۆشترە بەدای قل و شت ناکەم چونکە بەجدی کات کوشتە و کاتیش لای من زۆر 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 پیرۆزە ڕێزی لێ دەگرم کات چونکە ئێمە بە کاتەوە دەژین کات نەبێ ناتوانیت ئێستا وشەی دوای ئەو وشەیە بڵێم وشەی دوای ئەو وشە وشەیەش بڵێم باشە ینی دەبێت ڕێزی لێ بگرین چونکە کات ئەو شتانە دیاری دەکاتن کاتیش دەمانگەێنێتە ئەو قەدەرەی کە هەمانە باشە ئەو کاتێک کە هەمانە لە ژیانمان بەش چرکەی بە چرکە و دەقە بە دەقی ژیانمان بە باشی سەرف بکەین ئەوە ئەوە قەدەریش ئەوە قەدەریش لە داهاتوو بە باشی کاردانەوەی دەبێت لەگەڵ تێپەڕبوونی کات. بۆ بەش قل دیار نیە لە ڤیدیۆکانت. خۆی حەز ناکە بێت بەس گەر بێتن ئەوە هەموو جارێ دێتە لام و دادەنیشێت و قسە دەکات و ڕادەبێرە پێم. دایکت عملیات کرا یوتیوبەکەت دەفرۆشی؟ نا شتی وا ناکەم. دەگەم بۆ نمونە ئەگەر دایکم پێویستی بە پارە بێ بۆی عملیاتە بکات و خوانەخواستە نەمرێ ئەوە تاکە ڕێگاش کەناڵەکەمە ئەوە کەناڵەکە بە شێوەیەکی تر سوودی لێ وەردەگرم ئەو کات لەوانەیە داوا لە ئێوە بکەم کات دەتان ناسم یارمەتیم دەدەن نەک بچم ئێوە بفرۆشم یەکسەر مەبەست لۆ مەبەستە مەبەست بۆ ئەوە مەبەستە کە مەبەستە تێگەن تێگەن دوان بیکەنەوە پرسیار پارە لە یوتوب وەردەگریت بە هیوای جوابدانەوە هەموو YouTuber ێک کە ڤیدیۆی خۆی دادەنێت واتە content creator ە ڤیدیۆی خۆی شخصی خۆی دادەنێت ڤیدیۆ دزین بێت ئەوە مافی ئەوەی هەیە ڕکلام بخات سەر ڤیدیۆکانی و پارەیەک وەرگێت بەڵام وەکو بڵێ پارەش چەند پارە وەردەگری ئەمە ڕکلام کەم دەخەمە سەر ڤیدیۆکانم یاخود هەر نایخەمە سەرێ کەم کەم دەیبینن ئەو پەڕێگەر بۆن لە 50 view ئەو پەڕ 2 دلار وەردەگرم ئەو 2 دلارش کۆ دەبێتەوە لە ڤیدیۆکانی تر سەبر سەبر لەوانەیە بگاتە بۆ منە 50 دلار ئیتر لە ڕێی شەریکەیەکەوە سەتا چلی لێ دەبا ئیتر 30 دلارم بۆ دەمینێتەوە ئەو 30 دلارەش هەتا دەگاتە دەستە من حەقیها. گومرگ و شت ئەستێنن لا 20 دلارێکم بۆ دەمێنێتەوە 20 دلارش کە بۆم دێتەوە کۆی دەکەمەوە یارمەتی ماڵەوە خەتەکەی خۆمانی پێ پڕ دەکەمەوە. تاکو بتان دووبارە ڤیدیۆ دابنێمەوە بەردەوام بم لە ڤیدیۆکردن. سمێڵت بسووتێنی یان ڕیشت؟ بداغۆ من تاشیم بۆیە پێویست ناکە بیسووتێنم. قەبری بم بێزار بوو لەسەر شانم چ بکەم. پرسیارێکی جدیم هەیە هیوادارم وەڵام دەیتەوە بۆ تەنها لەگەڵ دایک و باوکت و بەهەست دەرکەوتووی بۆ لەگەڵ خزم و کەسی تر دەرناکەوی بۆ نمونە ئامۆزە یاخود خاڵۆزە یاخود پورزە کەسانی تر سەرکەوتووی مەبەژێن. هەندێک جار channel ەکەم وایە پێویست ناکە هەندێک کەسی تر بێنم بۆ منە برادەر بێ خزم بێ هەرچێ بێت ینی خزمێکی زۆر زۆر زۆرمان هەیە عیلێکی گەورە گەورەین بەس زۆر تێکەڵ نیم. ئەزەکە کوڕە خاڵم دەرکەوتم جارێک لە ڤیدیۆیەک ئەوش ها کاتی دەچم خەڵاتێک وەردەگرم لە ناو سارە لەگەڵمە کوڕە خاڵمە. ینی نەگونجا شتەکە ئەوە نیە ینی بڵێ بۆ نایکیان دێکی بەس شتەکە نەگونجا ئەوەیە. ئەگەر دەجالوتی ئەلەند ئارام بخۆم و بیکوژم یا براکەت بەهەست کامیان ڕزگار دەکەی و کامیان بکرێت؟ ئەگەر ئەو کەسە دەجال یەک نەفەری بوێت بۆ نمونە ئەلەند یا بەهەست ئەو کات من دەچم کات من دەچم دەڵێم وەرە من بەرە. ڕۆمانسیەت دەستی پێکرد. مەبەستکین لە چیەوە دروست بووە و مەبەست زەرەری کردووە بوو بە YouTuber یان قازانج؟ جوانە جوانە. سەرەتا وشەی کینگ حەزمێنەوە چونکە ناوێکی زۆر زۆر دووبارە بوو هەموو کەس زۆربەی کەس ئەو ناوەی هەبوو. ئەو زام جارێکیش باسم کرد یاری کلاش ئۆف کلانسم دەکرد ئیتر لەبەروەی ئەو شوێنە مەملەکەتە kingdom ە باشە تەمان پاشایش دەدەهان لە ناو castle ەکە ناو قەسرەکەی ناوەکەی خۆت نەنووسرا لە تەنیشتی تاجێکی لە تەنیشت بوو. ئیتر پێم خۆش بوو بیکەمە کینگ کینگ تاکو لەگە ئەو تاجە بێت ینی ساکو ئەو تاجە بۆ من دانراوە. ئەوە تێدەگەن. بەڵام هەر لە ناو کلاش ئۆف کلانس پێشتر ناوم چی بوو؟ ناو مەبەست alone بوو مەبەست تەنیا تروا بوو. من شەتاکو ئێستا تەنیا خۆشە تەنیای بەزیە فێرە زۆر شت دەکە بەس ئیتر ئەو ناوم گۆڕی کردمە مەبەست کینگ. ئیتر ئەوە لەوە هاتووە مەبەست زەرەری کردووە بە یوتیوب بوو بە YouTuber یان قازانج. هەموو شتێک ئەگە دەست پێ بکەی زەرەر و قازانجی خۆی هەیە باشە بەڵام لە دەستە خۆتە ئەگە بتەوێت زەرەر بکە یاخود قازانج. بۆ نمونە من ئەرتەنێ لە بن دەستە خۆمە بمێ سەیری ئەندێ شت بکەم کە ئیسفادە یاخود زەرەری هەیە وایە بەخوا بە زیادبی زەرەرێکی نەبوو بۆ من بەڵکو زۆر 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 ئیسفادە بۆ سوودی هەبوو بۆ من. کاتێک دەگەیت تەمەنی سەروەرزەکاری واتە دەگەی نزیکی 17 ساڵ ئەوانە بیر لە هەندێک شت دەکەوە کە با بۆ نمونە من بۆچی دەژیم بۆ ژیان دەکەم مەبەستم چیە لە ژیان ینی هەندێک پرسیار دێتە مێشکت بەزدی تاکو زیاتر ژیان بناسی. کەسێکی کە هیچ نازانی لەوانەیە لە چوار دەورەکەت فێر نەبووی لەوانەیە بە تەنیا ژیابی لەوانەیە تێکەڵی خەڵک نەبووبی. یەک بخۆ من وابووم نە تێکەڵی خەڵک بووم نە هیچ تەنها مەکتەب دەچووم و دەهاتمەوە لە ماڵ بووم زۆر هیچ شتێکم نەدەزانی باشە. بەڵام ئەوم تێدا بوو کە شت وەرگرم شتی نوێ وەرگرم دایمە دایمە بە دایمە دایمە شتم وەردەگرت. هەوڵم دا بە دوای پرسیارانە بگەڕێم کە خۆم لە مێشکمدا هەیە و تاکو ئێستاش بەردەوام بووم. هەر دەمەوێت بچمە ناو ژیان ژیان لە ژیان بکۆڵمەوە تر لە هەچ بوارێک بێت بوارەکە زانستی بێتن ئابووری بێت سیاسی بێتن دین بێت ینی دەبێت شارەزای لە هەمویان هەبێت بەزگا چونکە هەموو پەیوەندیان بێکەوە هەیە باشە. هەم ژیان وەکو تۆری جاجاڵۆکی هەموو بوارەکان بێکەوە لکاوە کۆتایەکەشی ژیانە ئەوە دەبێت تاکو بتانی لە ژیان تێبگەی دەبێت شارەزای لە زۆر شت دەبێتن و ئەو کات ژیان خۆی ئاسان دەبێت بۆت سەبر ژیان خۆی دەرگەت لێ دەکاتەوە ئاسان دەبێت بۆ تێدەگەی بەڵام پێویستت بە سەختیە پێویست بە ئازارە تاوەکو لە ژیان تێبگەی. ئەوتر ئەو شتانە ئەلانێم کەس بەرگە نەگرێت بەڵام تر وایە زۆر خۆشە لە ژیان تێبگەیت چونکە ژیان لێت تێدەگات. ئەزان زۆر جدی قسە دەکەم کاک بەخوا ئەزان زۆر جدی قسە دەکەم لێ مەگرن کاکە چوومەتە مەوزوعەوە برا چوومەتە مەوزوعەوە. بەڵام بۆیە وا جدی قسە دەکەم قەی ناکە شتی جدی دووبارە نابێتەوە لای من ها تاوەکو لاقی دەرە. باڵات چەند سانتیمە؟ بزانم چێ دەزانین باڵام چەند سانتیمە لە comment زوو بینووسێ. تا سێ دەڵم. یەک دوو سێ. باڵام 186 واتە باڵام درێژە بەرزە. ئیتر ئەو باڵای خۆم بۆ ئێوەش باڵای خۆتان بنووسن بزانم ئێوەش باڵاتان چەندە بزانم لە من درێژترن یاخود لە من کورتترن چەند کەسێ لە من درێژتر بێت و شتانە. من بزانم نافسەیە. لە سناپچاتی زۆر کەس پرسیاری کرد بوو پێشتر بۆ دەڵێ سلۆ بۆ دەڵێ سلۆ دارێک کاکە هەر کەسێک نامەی دەنارد ئەینوسی سلۆ یان سلو ینی بەزدی ینی تااقەتیان نییە سڵاوەکەش بە تەواتی بنووسن ینی وەکو وشەی سوپاسیان لێ کردووە سوپاس بۆ سپاس دواتر سپاسەکەش بۆ سپ ینی بەزدی زۆر کورتان کردووە ینی بخۆی کورتە وشانە بۆ خۆشیە لە داخە کردمە سلۆ تەواو هەر بە ئەنتەری. من خەڵکی کوێم و بە چ زمانێک قسە دەکەم؟ کاک بە چ زمانێک قسە دەکەی؟ تۆ بۆ بە سلێمانی قسە دەکەی کە لە هەولێر دادەنیشی یاخود زمان زۆر تێکەڵە تێکەڵی هەولێر و سلێمانیە زمانێکی نوێت بەرهەمێناوە. خەتای من نییە باشە. پیاوێکی سپی پێست ژنێکی ڕەش پێست دێنێت منداڵەکەیان چۆن دەرەچێت بەڕای ئێوە؟ تەبان قاوەی دەردەچێت مشەکەل واتە شیرێک و قاوەیەک نیسکافە دەردەچێت و منیش نیسکافەکەم براکەم بەزە نیسکافەی تێکەڵیشان نیسکافەکە تۆ جیاوازە باشە. باوکم لە سلێمانیە دایکشم لە هەولێر دایکشم خەڵکی ڕەواندوزە باوکم سلێمانیە تر خۆشم لە هەولێر دەژیم تر بە تەمای چیم لێ دەرچێ بە جدی یانی بە تەمای چی تۆ؟ تو ئەتو بەس پێم بڵێ بە تەمای چی توانی تێناگەم. بۆ منە باوکم سلێمانی دایکم لە هەولێرە و زمانەکان تێکەڵا ئەو وای لێکردم ئاشنای زمانی تر بووم. باشە کە زمانەکان هەمووی کوردیە مەڵێ زمان زمان زیای دەکەوە نەخێ من زیای ناکەمەوە بۆیە شەر دوو تێکەڵ دەکەم واتە هیچ فەرقی نییە لای من. بەس وای لێکردم بۆ منە حەزم چێتە زمانی بادینی هەوڵ بدەم یاخۆ زمانی تر کەرککی هەڵەبجەی دیانە شوێنی تر هەورامی تێدەگەن یانی چۆن هەوڵ بدەیت لە زمانی تر فێربی زمان نا زاراوەی تر dialect ی تر. بەڵام ئێستا بۆ منە کەسێک لە هەولێر لە دایک بووبێت دایک و باوکی هەولێر بێت یاخود کەسێک لە سلێمانی دایک بێت دایک و باوکشی سلێمانی بێت و خزم و کەسیشی سلێمانی بێت با ناکەم بیەوێت هەولێری فێر بێت یاخود هەولێرێکە بیەوێت سلێمانێکە فێر بێت بەڵام لێکیش تێدەگەن بەڵام نایانەوێت لە یەکتر فێر بن. چونکە سروشتی ئێمە وا خوڵقاوە کە بۆ نمونە هەر خۆمان خۆش بێت و تۆزێ حاقد بین. باشە با بڵێین کە گەشتیارێک دێتە ئێرە هەمومان هەوڵ دەدەین کە مەتی بگەین بە ئینگلیزی قسە بکەین. باشە ئەوە غەڵەتە خۆی باوەشمان کراوە لە بۆ خەڵکی بێگانە بەڵام باوەشمان کراوە نییە لە بۆ خەڵکی خۆمان. باشە ئەوە زۆر زۆر غەڵەتە و هۆکارێکی گرنگیشە بۆ نەبوونی زمانێکی پتەو لە ناو کوردستان هاتە زمانێکی فەرمی چونکە لەبەرەوەی ئەو ناکۆکی هەیە لە بینی هەولێر سلێمانی یاخود زمانی کرمانجی بڵێنەری زۆربەی کورد بە کرمانجی قسە دەکات بادینی ئەوانە وە سۆرانیش زمانێکی پتەو و گەورەیە. باشە دەبێت زمانێک بەرهەم بێت کە هەردوو لا لێک تێبگەن وەکو سۆرماندی یاخود شتێکا تێکەڵ کرێت سۆرانی و کرمانجی ببێتە سۆرمانجی. پێویستە زاناکانی زمانەوانی کوردی کە لێرە دەژین ئەوانە ئیشی لەسەر بکەن. پرسیاری قۆڕ تۆ چی خۆتی؟ من ڕێنیشاندەر و پارێزەری جەستەی خۆمم چونکە من ڕۆحێکم قسە ئەکەم و پێویستە خۆم بپارێزم کە لەو ژیانەدام لەو ژیانە فیزیکیە کە چەند ڕووداو شت هەیە لەو ژیانەدا دەبێت ئاگاداری بم و ڕێنیشاندەری خۆشم بم خۆم خۆم پێ بگەینم. بەڵێ ئەوە خۆمم. من بەس نازانم زانکۆ تەواو کردووە یان نا ئەگەر تەواوت نەکردووە ئەوە زۆر گرنگی بە ڤیدیۆ بڵاوکردنەوە مەدە حەزم لێ بڕوانامەی بەکالۆریۆس بەدەستێنی بەس بەدەستێنی ئینشاڵڵا بەدەستێنین نابێت لە هیچ شتێک بترسین. بۆ نمونە من لەبەرەوەی خەریکی ڤیدیۆ بڵاوکردنەوەم لەوانەیە ئاگام لە کۆلێژم نەمێنێ نا بێ کاتی بۆ دابنی کات. و بەشێکی زۆریش پرسیاریان کردیە لەسەرەوەی کە بۆ ڕکلام ناکەم یا ڕکلام ڕاگرتووە. وەبزانم لە ڤیدیۆکەی پێشووتراوە لەسەر BTS کردن دوام دانەوە ڕوونکردنەوەکە. کاکەم ڕیکلام ناکەم چونکە جارێ هۆشیاری ڕکلامکردن کەمە لە ناو یوتیوبی کوردی و لە ناو social media بەعام نە کۆمپانیاکان یاخود کەسەکان ئەوانی کە دیارن یاخود بینەر نازانێ جارێ ڕکلام بۆ هەیە. باش دەزانێت بۆ نمونە کە شتێکە بەهۆی ڤیدیۆیەکەوە پێی بەرز دەکەی و تاکو کاڵاکەی بکڕێت و ئەو شتانە. ئەوە تەبیعی لەم تەلەڤزیۆن و کەشتەکان دەبینن ئیتر وا خوێندنەوەی بۆ دەکەن کە دەیبینن. بەڵام پێویستە ناوەڕۆکی ڕکلامیش بزانین. ئێستا بۆ نمونە من بۆ ڕکلام ناکەم من گەیشتمەتە ئاستێک کە مافی خۆمە ڕکلام بکەم. باشە بەڵام لەبەروی هەندێک بینەر هۆشیاری نییە بۆچی من ڕکلام دەکەم بە شێوەیەکی تر دەخوێنێتەوە. ئەگە بیکەم ئەبێ بە پارێکی زۆر بیکەم بەڵام حەزیش ناکەم بە پارەی زۆر بیکەم. باشە پارەکەم ناوێتم خۆم هەوڵ بدەم چونکە ناتوانم پارێکی زۆر لە خەڵک بسێنم چونکە خەڵکی خۆمان کو دەزانی کورد بە تایبەتی ئەوەنە پارەی لەکوێ بوو بەزی پارەی لەکوێ بوو بەنیوە موچە بێت داوا ڕیکلام بکە. ئینجا مشکلەکەش ئەوەشە کەسێکی ئێم نام ئەنێرێت دێت تخوا ڕیکلام بۆ بکە پارەشم پێ نییە. یعنی ئەو شتانە زۆر دەبینم بەزدی بۆیە ڕکلام ڕاگرت تاکو نە دڵی خۆم نە دڵی خەڵک بشکێنم. بەڵام پێشووتر زۆرم حەز لێ بوو ڕکلام بکەم یاخود سپۆنسەرێکم هەبێت ناوی کەس نایەنم. بەڵام کە دژایەتیان کردم ئیتر وعدێکم خۆمدا کە ڕکلام قەت نەکەم. ینی لەو کاتەوە یوتیوب فراوانە هەموو زۆر بوارێکی تێدایە واتە بە هەموو زۆرە شێوەیەک ڤیدیۆ دەکرێتن. یوتیوب ئێستا من بوو باما یوتیوبەرێکی ئینگلیزی بۆ نمونە لەوانەیە سەرکەوتو نەبوو بام. باشە چونکە لەبەرەوەی یوتیوبەری وەک من زۆر زۆر هەیە لە ناو ئینگلیزە پێویستە لە شوێنێک ڤیدیۆ بکەی کە بزانی بۆشایەک تێدا هەیە. بۆ من لەو بوارە یوتیوبەر نییە، بۆ لەو بوارە یوتیوبەر نییە، یاخود ڤیدیۆی ئەو بوارانە کەمە. ئەوەی کە من سەرەتا بینیبێتم تەنها زانیاری و game بووە لە ناو یوتیوب کە زۆر بەرز بووە. تا بواری تر هاتوون، بوارەکان گەورە بوونە، بواری زانیاری تر هاتووە، بواری. تەرفیهی تر هاتووە entertainment وەکو من بواری مۆبایل هاتووە ینی سەبر سەبر بوارەکان زیاد دەبێت بەس پێویست ینی هەموو بوارێکی تێدا بێت نابێت دژایەتی بوارێک بکرێت کە بۆ منە تازەیە و پێویستە لەسەر ئەو یوتیوبەرە ئەو بوارە گەورە بکاتن تاوەکو کەسانی تر بێن و لەو بوارە و بواری تریش بێنە ناو یوتوب ئەوە ئەو کات یوتوب گەورە دەبێت و بوارەکە فراوان دەبێت و کەسەکانی دیکەش تێدەگەن کە ئەو بوارە بۆ هەیە وەکو پارە وەرگرتنی لە یوتوب پارە چوان وانەکردو بەس توانی مۆبایلێ بکڕم تاوەکو quality ەکە باشکەم و کۆمپیوتەرێ بکڕم تاوەکو ئیشەکانم سەریعتر بکەم و بۆ هەموو شتێک تاویشم نییە تاوەکو تاوەکو بڵێم گەورەکردنی یوتیوبەکە لەسەر داهاتی ئەو ئیشەمە تەنها پێویستی بە بەردەوام بوون و خۆشەویستی و قەنەعەت بوون هەیە و گەشبین بوون تێگەی ئێستا یان لە داهاتوو بە تەمای خۆشەویستی نو زۆر کەس نامی ناوتی بۆرق لە خۆشەویستیە کاکە سێکە خۆشەویستی دوو زۆری هەیە باشە خۆشەویستیەکی فیزیکی خۆشەویستێکی ڕۆحی خۆشەویستی فیزیکەکە ئەوەیە کە دوو کەس یەکتریان خۆش دەوێ باشە قسە دەکەن تێکەڵ دەبن چات دەگۆڕنەوە وێنە بۆ یەک دەنێرن ئاخیر دەگەن ئامانجێک و واز لێک دێنن. ئەوە خۆشەویستی فیزیکیە کە خۆشەویستیەک بەڵێ پێی دەڵێن خۆشەویستی ئەوەش بەڵام لای من قیمەتی نییە تەنها زەرەرە کاتت کوشت گوناحت کرد تر خۆشەویستە ڕۆحەکە بەو جۆرە نییە. خۆشەویستە ڕۆحەکە ئەوش تەمەنی هەیە تەمەنی یان درێژە زۆر یاخود بێکۆتایە واتە بەردەوامە. خۆشەویستی زۆر پیرۆزە ئەو خۆشەویستیە کە خودا باسی دەکاتن کە شاعیرەکانی پێشووتر باسیان کردووە شعریان بۆ عاشقەکانیان نووسیەوە لەیل و مەجنون شیرین و فەرهاد ئەو خۆشەویستی بووە ئەو خۆشەویستی ڕۆحی بووە. با بڵێن ئەگەر کچێک کوڕێکی خۆش بێت ئەوە ناچێت وێنەی خۆی یان وێنەی ئەو شتانە بۆی بنێرێت خۆشەویستیە لە ناو دەچێت یەکسەر یەکسەر دەچێتەوە ناو خۆشەویستی کاتێکە ئەگەر لەر پەیوەندێکی وایت ئەوە واز بێنە لە ئێستاوە چونکە تەنها خەم خواردن بۆ دەمێنێتەوە زەرەرەکەش کاتت کوشت و بە شتێکی پڕپوچ بەڵێ هەر با بڵین هەر کچ و کوورنا خۆشەویستی ڕۆحی لە بینی دایک و باوک و برا و کەسی تریش هەیە باشە برادەر بەڵام با بڵێن باسی خۆشەویستی بین ڕگەزی بەرامبەرکەی بۆ من کچ و کوڕ کوڕەکە یاخود کچەکە لەم ژیانە نەمێنێ بمرێت ئەو خۆشەویستی هەر دەمێنێتەوە لە ناوی باشە واتە کەسەکە دەڵێ من کەسێکم هەر خۆش دەوێتن کە پێشووتر هەبوو لە ژیان بۆ ئەڵێم کە بمری خۆشەویستەکە ئەمێنێتەوە چونکە ئێمە لە ژیانێکی فیزیکین بە جەستە نامێنێت جەستە فیزیکیە بەڵام خۆشەویستە ڕۆحێکە دەمێنێ چونکە ڕۆح نەمرە بەڵام ئێمە لە خانە پێکاتوین هەر شتێکیش خدا دروستی کردبێت لەسەر ئەو ژیانە فیزیکی لەسەر ئەو گردونە دەمرێت چونکە کاتی بۆ دانراوە ناو zone ێکین لە ناو zone ێکی کاتین کە دەڕوات پیر دەبین پیربوون هەیە ئەگەر کەسێکت خۆشێ بەزتی ئەگە مرد خەمی لێ مەخۆ دڵت خۆش بێ کە لەو ژیانە نەما بەڵام هەر خۆشت دەوێتن خەمی لێ دەخۆی بەرگە ناگری بەڵام ئازام زۆر قسە دەکەم بەس کەسێک هەبوو لە هاوینە هەواری گەلی عەلی بەگ دەژیا خاڵم باسی کرد جارێک بووم چونکە خاڵیشم شاعیرە کەسێک هەبوو بە ناوی عەلی عەلی عاشقیان پێ دەوت کەسێکی خۆش دەویست بەڵام خۆشەویستێکی ئەو یەک لایەنە بوو کەسێکی خۆش دەویست زۆری خۆش دەویست دایمە شعری لەسەر دەنووسی دایمە لای بەتەنیا بوو ینی عاشقەشی زۆر پیس بوو ڕۆژی ڕۆژان برادەرەکانیان برادەرەکانی بڕیاریدا بڕیاریاندا کە ئەو کەسە ئەو کەسە بدۆزنەوە و بیدەن بە پیاوەکە بیدەن بە علی بیدەن بە علی عاشق تاوکو بیهێنێت ببێتە زەواجی و تەواوتر لە کۆڵی لە کۆلیان بێتەوە هەموو عاشقایەتی بانەکاتن وەنیە کە خۆی زانی بە تەمان شتێکی وای بۆ بکەن ئەو کچە بێنن بۆی ئەوە یەکسەر هەڵات هەر ڕای کرد لەو مەنتیقەیە نەما دواتر کە دۆزیانەوە کوڕیان دۆزیەوە گوتیان بۆ ڕات کرد ینی تۆ مردبووی تاکو ئەو کچە ببینیت و ئەوەندەت خۆش دەوێتن وتی وایە زۆرم خۆش دەوێت بەڵام گە بمدیت بە خۆشەویستی نەدەما بەڵێ خۆشەویستان ئەمە مەبەست بوو شارەزا لە بواری خۆشەویستی و ترۆشتانە. چەند زمان دەزانی؟ کوردی کوردی هەولێری کوردی سلێمانی کوردی کەرککی کوردی دهۆکی پێنج زمانانی زۆر مهمە کە ئێمە جیامان کردوتەوە کردمانتە بە زمان کە خۆشی زاراوە و دیالێکتە زمانی عەربی ئەتوانم تێبگەم و قسەشی پێ بکەم ها بەڵام سەتا سەد ناچکە کوردێکی خۆم سەتا سەد نییە بەڵام وە لە چی فێربووم عەربی لە ئەفلام کارتۆن فێربووم لە بەتابەتی لە کارتۆن نێتۆرک زۆر زۆر تەمەشام دەکرد بەتابەتی گامبۆل وەخت مغامرە فین و جیک بنتێن معنی بەجدی بەجدی کاتێکی زۆر زۆر خۆشم بەسەر بردو لەگەڵ ئەوانە فێری زۆر شتیان کردوم ئەو کەناڵانە و ئینگلیزیش بەهۆی مۆبایلەوە فێر بووم. من خۆم زۆرم حەزە مۆبایل بوو، تێکەڵی ناو مۆبایل بووم و زۆر زۆر شتم دەزانین ناو مۆبایل. واتە مۆبایل کە مناڵ بووم مۆبایلی هەموو گەڕەکی خۆمان من چاکم دەکرد، باشە کە عەرەبی بوو، دواتر لەپڕ کردمە ئینگلیزی، کە کردمە ئینگلیزی سەبر سەبر شتەکان فێر بووم، لێی تێدەگەیشتم کە پێشتر مەبەستی چی بوو بە عەرەبیەکە، ئێستا ئینگلیزیەکە ئەو مانای دەداتن. و خوێندنەوەی چیرۆکش ئیستفادەی هەیە، سێکردنی ڤیدیۆ ئینگلیزی و فلیم ئەوان ئیستفادەی هەیە. هەر کەس بە نەوعێک فێری ئینگلیزی ئەبێتن، من بە مۆبایل هەیە، بە قاموس فێرە بێ هەیە، بە فلیم فێرە بێ هەیە، بە گۆرانی فێرە بێ. ئەو گۆرانیش ئیستفادەی هەبوو زۆر بۆ من. هندی دەزانم و تۆزێک دەزانم قسەی پێ بکەم. باشە لە چی فێر بووم؟ لە منداڵی و سەیری فیلمی هندی دەکەم. دایکم حەز لە هندیە زۆر، ئیتر لەبەر دایکم زۆر تەشە فیلمی هندی دەکەم، عاشقی فیلمەکان بووم، هەموو ئەکتەرەکانی قەدیم و پێشتر و هی ئێستاش هەموو دەیان ناسم، ینی تێکەڵی هندیمە. بۆیە ئیسپانی لە چاوانتر خراپترم، ینی کەم تێدەگەم و کەمش قسەی پێ دەکەم. چ حەزیشم لێ بوو لەبەر گۆرانی ئیسپانیەکانم حەز لێ بوو و زمانێکی گرنگیشە، لە زمانە تۆپەکانە کە زۆرترین خەڵک قسەی پێ دەکات. زمان زۆر گرنگە، چەند زمان بزانی تو ئەوەنە کەسەی لە وڵاتان دەژی. بۆ منە من زمانی هندی دەزانم، حساب کە من لە هندستان دەژیم و لە کەلتوری ئەوان تێدەگەم و لە تێگەیشتن و بیرکردنەوەی ئەوان تێدەگەم. تر ئەوە چەند زمان بزانی باشترە، زۆر خۆشە، ژیان باشتر دەناسی. بڵێ حەز لە چ خواردنێکە شتانە؟ من حەزم لە دۆڵمەیە، حەزم لە پیزایە، ئیتر تۆزی حەزم لە شتانەیە، حەزم لە کنتاکیە، حەزم لە سۆسجە، حەزم لە کفتەی ڕەواندزیە، بۆ لە شلە و شت مەرەگە و شتانە چت حەز لێ، لە فاسولیە، فاسولیە یەکەمە، تر نۆک دووەمە، چونکە ئەوانە غازات پێ دەکات زۆر خۆشە. حەزم لە زەڵاتە و شت نییە، ڤیجین و ڤیجتبل و شتێکی تر شتێکی وا هەیە، ینی نازانم ناوەکەم لەبیر نییە. واتە کەسی گۆشتخۆر و ڕووەکیمانەیە، من ڕووەکی نیم، گۆشتیمە، بەڵام نەک بڵێ ڕووەکی نیم کە مشتی، چونکە ئەوانی کە ڕووەکی نەق بە حیاتی گۆشت ناخۆن، بەڵام ئەوانەی کە گۆشتین ینی بۆ نمونە ڕووەخۆر نین ڕووەکیش دەخۆن، بەڵام کەمتر لە چاو ئەوان تر. ئەوە منم، لەوانەشە لە وڵاتێکی تر ژیابام ئەو کات ڕووەکی دەردەچوم، چونکە ژینگەی دەوروبەر دەتگۆڕێتن، شەرت نییە. ئیتر ئاوا هاتینە کۆتای ڤیدیۆکە. زانم زۆر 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 جدی بم، نا جدی، جا جدی، جدی فەرقی، یان جدی یعنی هەر جدی نی. ئەگەر پرسیارێکی تر تێ لە comment بیکە بە قوتان، پرسیاری بە قوتان، ئیتر جوابی دەم، جوابی ئەدەمەوە. تا ڤیدیۆکە تر، تا کاتێکی تر لە کەناڵی مەبەست کینگ، خواتان لەگەڵ و هەر شاد بن.